بنای خوای گەورە و میهرەبان سڵاوتان لێبێت هاوڕێیان ئەو بابەتانەی کە لاوانەکانی پێشوودا باسمان کرد بەشێکی لاوەکی پرۆژەکەمان بوون ئەوەی کە زۆر گرنگ بێ وەلامانەوە ئاماژەی پێبدەین دوو فۆرمی سەرەکیە بە ناوی فۆرمی ستۆر لەگەڵ فۆرمی سێڵ کە بەکارهێنرێ بۆ داخڵکردنی سەرجەم زانیاریەکان لە ناو فۆرمی ستۆرە و فرۆشتنی لە ڕێگەی فۆرمی سێڵەوە ئەمەش نمونەیەکی بەرچاوڕوو نییە بۆ ئێوە بۆی بزانن کە فۆرمی ستۆر چییە بۆچی مەبەستێک بەکارهێنین بەکارهێنین بۆ داخڵکردنی سەرجەم ئەو کاڵانەی کە لەناو دوکانەکەمانە هەیە و پاشان لە ڕێگەی فۆرمی سێڵەوە ئەتوانین بیفرۆشین لێرە پێویستمان بەو زانیاریانە هەبێ بەو کۆڵۆمانە هەبێ کە داخڵمان کردووە لە ناو دابەیسەکەمان ئەگە بچینە سەر بەشی فۆرمی ستۆر وەکە بینن لێرە چەند کۆڵۆمێکمان هەیە کۆڵۆمی ستۆر ئایدی بارکۆد نەیم ناوی کۆمپانیاکە کوانتیتی ژماری ئەو کاڵانی کە هەمانە بوون نە پەنجا شەکراومان هەیە پرایسەکەی هەر دانەیەکیان نرخی چەنە وە لە چی جۆرێکە و کەلەرەکەی ڕەنگەکەی و هەروەها کەی داخڵ کراوە کواتە کەی کراوە کەی لەلایەن کۆمپانیایەکی کەو نێردراوە بۆ ئێمە یان کەی ئێمە لە چی کۆمپانیای کڕیمانە بەروارەکەی ئەنووسین وەکە بینی نەسا هیچ نرخێکی تیان نیە و لەوانەکاندا باسیەکەی بەم شێوازە ئیشەکات بارکۆ داخڵ ناکەین ئایدیەکەی بەڵام بارکۆدەکەی بۆ نمونە 23456778 ئەمە یەکێکە لە بارکۆد یەکێک لە کاڵەکانمان پاشان ناوێکی هەیە بۆ نمونە کارتی شەکراو پاشان ناوی کۆمپانیاکەی بۆ نمونە سەرمەند ناوی کۆمپانیاکەی هەیە و نزیکەی 1000 دانەمان هەیە هەر دانەیەکیان 2000 دیناری طبعا بە دیناری عێراقی پاشان تایپەکەی چی جۆرێکە لە جۆری پلاستیکە باڵێن پلاستیک و ڕەنگەکەی بریتیە لە شین ئەکری سوورمان هەوێ ئەکری هەر ڕەنگێکی کەمان هەوێت و لە کێو بۆمان هاتووە لە 21/8/2019 ئەم کاڵایەمان بۆ هاتووە پاشان لە ڕێگەی بەتنی ئینسێرتەوە داخڵ یەکەین بۆ ناو دابەیسەکەمان بەم شێوازە زانیاریەکەمان داخڵ کردووە و ئەشتوانین بیگۆڕین بۆ نمونە لەو 2000 دانەی کە هەمانە لەو 1000 دانەی کەمانە هەر دانەیەکیان 2500 دینارمان پێیەوە پاشان کلیک لە ئەپدەیت دەکەین یس ئۆکەی نرخەکەمان گۆڕانکاری بەسەردایە و ئەگەر بمانەوێت بیسڕینەوە ئەوا بەم شێوازە هەر دانەیەکیان لەم ڕۆوانە دەستنیشانەکەین هەمان ئەو نرخانەیە کە لەناو دابەیسەکە هەمانە پاشان کلیک لە بەپی ئایدیەکەی کلیک لە دیلیت دەکەین پاش دڵنیابوونەوە ئەیسڕینەوە سەکسێسفوڵ خانووەکانمان خانەکانمان بۆ پاکەکاتەوە پاشان ڕۆکەشمان بۆ نوێکاتەوە ئەمەش شێوازی ئەر لێرەش هینێکمان هەیە مێنووتمان هەیە بەکارهێنرێ بۆ ریفرێشکردنەوە و سپاکردنەوەی خانەکە بۆ نمونە شتێکمان هەبێ لێرە کاتە ڕیفرێشەکەین خانەکانمان بۆ پاکەکاتەوە و دووبارە تێبڵەکەمان بۆ نوێکاتەوە و هەروەها گۆڕینی ڕەنگەکەی دەتوانین لە ڕێگەی ئێمە ڕەنگ بگۆڕی وەگەر فایل بکەین لۆگ ئاوت دەکاو یان نەچێتە دەرەوە ئێمە ئەمانەوێت فۆرمێکی بەم شێوازە دروست بکەین بۆ مەبەستە ئەچینە سەر بەشی پرۆژەکەی خۆمان شەکراوی کریستاڵ لێرە کلیشی ڕاستەکەین نیو پاشان جی فرێم لەناو جی فرێم ناوێنین فۆرمی ستۆریان ستۆر ستۆرز فۆرم ئەمە ناوی جی فرێمەکەمانە تایبەتێکین بە فۆرمی ستۆر و فینیش پێشەوەی ڕێکخستنەوەی بۆ بکەین با تەنها لیبڵێک بێنین لێرە ناوێنین ستۆر زۆر باشە ئەگەر لێرەمە ببینین بەم شێوازەیە لەوانی داهاتووە باس لە ڕێکخستن و ئایکۆن و بەتنەکان یەکەین بەڵام ئەوەی کە گرنگ بێت لێرە
چون بتوانین لە ڕێگەی مینەوە داخل بم ستۆرە ببین لە ڕێگەی بەتنی لە ڕێگەی بەتنی ستۆرەوە بۆ نمەیمان هەیە چۆن بتوانین کاتێک کە لۆگین مان کرد کلیکمان لە بەتنی ستۆر کرد مان گوازێتەوە بۆم فۆرمە بۆم بەبەستە ئەچینە بەشی مین لە مین ئەچین بۆ بەتنی ستۆر فۆرم کلیکی ڕاز پاشان ئیڤێنت ئەکشن و لێرە لە کۆمێنتێکا ڕوونێکینەوە ڕۆشتن بۆ بەشی فۆرمی داخڵکردنی زانیاری یان بڵین کاڵا دواتر لێرە پێویستەکە کلاسی ستۆر فۆرم بانکینەوە ستۆر پاشان ئۆبجێکتێکی لێ دروستەکەین بە ناوی sf یەکسانە بە نیو چاریکە ستۆر فۆرم بانکەکەینەوە دواتر لێرە ئەنووسین sf.set.seventy true و this.dispers نای کلاسەکە بانگەکەینەوە بە پێی ئۆبجێکتەکەی بۆی نیشانمان بات و دواتر ئەڵێن بە ئەم کلاسی کە ئێمەی تایە بشارێتەوە پارانیکەین بڵێن وەکە بینین پێویستەکە ئەمە لۆگین بکەین ئازاد و پاسوەردەکەشی ئازادە جۆرەکەی ئەدمینە لۆگین کاتێک کلیک لە ستۆرەکەین بەم شێوازە ئەکرێتەوە فۆرمی مین داخرێتەوە ئەم فۆرمیان ئەکرێتەوە بەڵێ لەوانی داهاتووە باس لە دیزین و شێوازی فۆرمی ستۆرەکەین